بەڕاستی دەبی تۆ ئەو یادانە فێر ببیت، ئەو زکرانە بکەیت کە بەڕاستی ئەجر و پاداشتی زۆر گەورەیان هەیە. دەبێ هەندێک زکر هەن، هەندێک مەدح و سەنای خوا هەن زۆر گەورەیە، ئەو مەدح و سەنایە خوای گەورە زۆری پێ خۆشە و وە ئەجر و پاداشەکی زۆر زۆریش دەداتەوە ئەو کەسەی کەوا لە دەوی دێتە دەرێ و ئەیڵێتن. جا بۆیە ئینسان دەبێ بگەڕێ بەناو ئەو کتێبانەدا فێرە ئەو زکرانە بێ کە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام کردوویەتی، یاخود ئەوانەی کە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام مەدحی کردووە و ثەنای کردووە، چونکە بەڕاستی ئەم مەدح و ئەم ثەنای پێغەمبەری بۆ ئەم زکرە نیشانەی قەبوڵ بوون و خۆشویستنی خودای رب العالمینە. جارێکیان پێغەمبەری خوا علیە الصلوە والسلام نوێژی ئەکرد کە لە ڕکوعی هەستاوە فەرمووی سمع اللە لمن حمده، غێر ئەمەش دەڵێن ربنا ولک الحمد، سەحابەیەک لە پشتی بوو فەرمووی حمدا ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء من شيء ما شئت من بعد. سبحان الله ئەو زکرەی کرد، ئەو یادە جوانەی کرد، ئەو حەمد و سەنا جوانەی لە دەو هاتە دەرێ، خاصەن حەمد و سەنا زۆر عەزیمە ها، خوا زۆر زۆری حەز لە حەمد و سەنایە، پێغەمبەر ئەفەرموێ علیە الصلوة والسلام الحمد للە تملأ المیزان، حەمد و سەنا میزانی حەسەناتتان پڕ دەکا. جا کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام نوێژەکەی تەواو کرد فەرمووی من القائل کێ ئەو دوعا و ئەو حەمد و ثەنایەی کرد؟ سەحابەکە فەرمووی ئەمن، وەڵڵاهی فەرمووی 30 و قسوور سەحاب مەلائیکەتم دیت، 30 و قسوور مەلائیکەتم دیت هەر هەموویان نووسیبیانەوە مسابەقەیان بوو کە کیانیان زووتر بە خزمەت خوای بگەن و بە خوای گەورە نیشان بدەن. اللە اکبر ئەوەندە لە دڵیان شیرن بوو ئەوەندە لە دڵیان شین بوو کابرایەکی کرد ئەو حەمد و سەنایی کرد فەرمی یا ربی لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحان الله حەمد و سەنایەکی ئەوەندە عەزیمی کرد دەزانی مەلائیکەتەکان نەیانزانی چ بڵێن مەلائیکەتەکان یەکسەر وەکی خۆیان نووسیەوە گوتیان یا رب العالمین عەبدەکت بەندەیەکت حەمد و سەنایەکی کرد نازان چەند ئەجر و پاداشی بنووسین ئەوەندە گەورەیە فەرمی وەکی خۆی بنووسنەوە هەتا ئەو ڕۆژەی بە خزمەتی من دەگا.